لەگەڵ هاتنی مانگی ڕەمەزانی پیرۆز، ئەوقافی سۆران گۆڕانکاری لە خشتەی بانگداندا کرد. هەڵکەوتەی جوگرافی سنووری ئیدارەی سۆران و دووری لە هەولێر وایکرد لێژنەی ڕێکخستنەوەی کاتی بانگەکان پێداچوونەوە بکەن و وەک خۆیان دەڵێن گۆڕانکارییەکان لەسەر بناغەیەکی زانستی و موافیق لەگەڵ مەزهەبە ئیسلامییەکان کراون. ئەگەر تەمەشا بکەین جیاوازی کات و بانگ لە نێوان شوێنەکاندا. ئەگەر ڕۆژی پێنجی مانگی ڕەمەزان بەنموونە وەربگرین لە جیاوازی لە کاتی بانگەکان بەپێی خشتەی نوێ، ئەوا بەم شێوەیە لە سۆران گۆڕانکاری کراوە، بانگی بەیانی پێنج خولەک و بانگی نیوەڕۆ هەشت خولەک و بانگی عەسر چوار خولەک و بانگی شێوان یەک خولەک زووتر بانگ دەدات جیاواز لە خشتەی بانگەکانی پێشووتر. کەسێک کە خوێندەوار بێ ناتوانێت بڵێ کاتی حاجی ئۆمەران کاتی نوێژی لەگەڵ کاتی هەولێرە جیاوازیەک هەیە ینی شاری سۆران ئیداری سۆران مرکزی ئیداری سۆران نزیکەی 700 مەتر لەسەر ئاستی ڕووی دەریایە بەڵام تەمەشا بکەین هەولێر 300 تا 340 مەتر لەسەر ئاستی ڕووی دەریایە یعنی ئێمە بەرزترین دائما شوێنە بەرزەکان زووتر ڕۆژهەڵات دەبینن و درەنگتریش ڕۆژئاوا بدەبینن یان لە سپەنان و لە ئێواران کەمێک فەرقی دەبیتن. جیاوازی کاتی بانگ لە نێوان شوێنەکان بۆ پێنج هۆکار دەگەڕێتەوە، لەوانەش جیاوازی نێوان هێڵەکانی درێژی و پانی و جیاوازی بەرزی و نزمی لە ئاستی ڕووی دەریاوە و پێوەرە نێودەوڵەتییە بەکارهاتووەکان و جیاوازی بۆچوونی مەزهەبەکانی فیقهی ئیسلامی. ئینسانی موسڵمان لە سەرەتا پێویستە بەڕاستی کاتەکانی خۆی ڕێک بێخی بە تایبەت لە مەسەلەی عیبادەتەکانیدا واجبە لەسەر شانی مە ئینسانی موسڵمان کە پابەند بی بە کاتەکان ان الصلاة کانت علی المومنین کتابا موقوتا وە لە ڕۆژی شکاندنیش هەروەک کە پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی بەرەکەت لەو ڕۆژەیدایە کە ڕۆژەکەی زوو بشکێ. تەواوی مزگەوتەکانی سنووری ئیدارەی سۆران کە خۆی دەبینێتەوە لە قەزای سۆران و ڕەواندز و مێرگەسوور و چۆمان و سیدەکان لە مانگی ڕەمەزانی پیرۆز لەلایەن ئەوقافی سۆرانەوە ئاگادار کراونەتەوە بە خشتەی نوێ کار بکەن. لێژنەی ڕێکخستنەوەی کاتی بانگەکانیش بەردەوامە لە کارکردن لە خشتەکە تاوەکو خشتەی تەواوی ساڵ ئامادە بکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.